بەهیوای کاتەکی پڕ سوود لەگەڵ وانەی بیرکاری پۆلی چوارەمی بنەڕەتی لاپەڕە 120. لاپەڕە 120، دابەشکردن بەسەر ژمارەیەکی دوو ڕەنووسی. لێرە گەر تەمەشای پێداچوونەوەی خێرا بکەین، دابەشکردن بەسەر یەک ڕەنووس، واتە تەنیا سێ، تەنیا حەفت، یەک ڕەنووس، بەڵام لەو وانەیە دابەشکردن بەسەر ژمارەی دوو ڕەنووسی. لێرە زۆر ئاسانە یەک ڕەنووسی، بۆ وێنە 96 دابەش سێ، نۆ دابەش سێ سێ، شەش دابەش سێ دەکاتە دوو. بێگومان دەبی بنووسم سێ جاران سێ نۆ، نۆ نۆی لێ بڕوا سفر، شەشەکەی بینمە خوارێ، بەڵام چونکە زۆر ئاسانە بە خێرا دروستم کرد. لێرە 144، 14 دابەش پێنج دەکات دوو، چونکە سێ جاران پێنج 15، دوو باشترە، دوو جاران پێنج 10، ئەوجا 14 دەی لێ بڕوا چار، 44 دابەش پێنج 40 دابەش پێنج هەشت، هەشت جاران پێنج 40، 44 دابەش پێنج دەکا هەشت، هەشت جاران پێنج 40، واتە ماوە چوار. 28 ئەنجامەکە و ماوە چوار. پرسیاری بۆ وێنە سێ، لێرە ئەگەر دوو دابەشی حەفت نابی، ناچارم 21 دابەش حەفت دەکا سێ، سێ جاران حەفت دەکا 21، نۆش دابەش حەفت دەکاتە یەک، یەک جاران حەفت حەفت، واتە 31 و دووش مایەوە، ماوە دوو. پرسیاری چار، پێنج دابەش شەش نابی، 50 هەموو پەنجایەکەی وەردەگرم دابەش شەش دەکا هەشت، هەشت جاران شەش 48، 48 11 51، 48ی لێ بڕوا دەکاتە سێ، دووەکەش دێتە خوارێ، 32 دابەش شەش دەکاتە پێنج، پێنج جاران شەش دەکاتە 30، دووش دەمینێتەوە، واتە 85 و ماوە دوو. ئەوە بە خێرایی. ئەوجا پرسیاری پێنج، 13 دابەش نۆ یەک، یەک جاران نۆ نۆ، 13 نۆی لێ بڕوا دەکاتە چار، 46 دابەش نۆ دەکاتە پێنج، چونکە پێنج جاران نۆ دەکاتە 45، واتە دەمینێتەوە ماوە یەک، 15 و ماوە یەک. ئێستا بێمە لای دابەشکردن بەسەر ژمارەی دوو ڕەنووسی. ژمارەکە دوو ڕەنووسیە، دوو ڕەنووسی. ساڵی کۆچی نزیکەی 354 ڕۆژە و ساڵەکەش 12 مانگیشە. ئایا ژمارەی ڕۆژەکان لە یەک مانگ نزیکەی چەندە؟ لێرانە ڕاستە نووسرایە نزیکەی، بەڵام نەنووسرایە بە خەمڵاندن، واتە دەبی ئەو ژمارەی بینم دا بەشی ئەو ژمارەی بکەم بە نزیکەی. لێرە لەو نمونەیەی 354 دابەش 12 ئەوها دەنووسین، یەکەم جار خەمڵاندن دروست کرایە، واتە ئەو 354 بووە بە 300 کەم کرایتەوە، دوازدەکەش بووە بە 10، هەر هەتا بە شێوەیەکی نزیک بزانین چەندە. واتە 300 ئەگەر دابەشی دەی بکەم، ئەو سفرە دەڕوا، ئەو سفرە دەڕوا لەگەڵ ئەو سفرە، وەکو وایە 30 دابەش یەک هەر دەکاتە 30، یان سێ دابەش یەک سێ، سفرەکە دێتە خوارێ، واتە ئەو ژمارەی بەدەستم دێ لە کاتی دابەشکردنی 354 بەسەر 12، ژمارەکە نزیکە لە 30، یان 29ە یان 28ە یان 31ە یان 32ە، هیچ نەبی دەزانم کە ژمارەکە پێک هاتووە لە دوو ڕەنووس، ڕەنووسی خانەی یەکان و ڕەنووسی خانەی دەیان. ئەوە خەمڵاندنەکە هەر لۆ ئەوەی باشە. ئەوجە لێرە دێم دابەش دەکەم، 354ی دابەشی دوازدەی دەکەم. ئەگەر برێم سێ دابەش 12 ناکرێت، چونکە سێ بچووکە و دوازدەش گەورەیە، لە بەرهەندێ 35ەکەی هەموو وەردەگرم، 35. چەند 12 هەیە لە 35 لێرە نووسرایە دوو 12 دوو هەیە چونکە دوو جاران دوازدەش دەکاتە 24 ئەوجا 35 24ی لێ بڕوە ئەو چارە جارێ ئەو چارەی ئێرە کارم پێی نییە وەکو برێی ئەوها لێرە تەنیا 35 و 24ەکەی لێک دەردەکەم ئەو لێک دەرکردنەشەیە پێنج چاری لێ بڕوا دەکاتە یەک لێرە نووسرایتەوە سێش دووی لێ بڕۆ ئەویش هەر دەکاتە یەک ماوە 11 ئێستا کە زانیم ماوە 11 ئەوجا لە هەنگاوی دووەم لێرە کە دەزانم ماوە 11 چونکە 11 بچووکترە لە دوازدەی کەواتە دوو ڕاستە دوو ڕاستە ئەگەر بهات بە ماوە دوازدەیان گەورەتر ئەوجا ئەو دووە ڕاست نەبوو دەبا زیادم کردبا. ئێستا لە هەنگاوی دووەم سێیەم چ دەکەم یازدەم هەبوو ئەو چارەی ئێرە دەینم دەنووسمەوە لێرانە واتە ئەو چارە دێتە خوارێ 114 چەند دوازدە هەیە لە 114ی چونکە ئەمن خەمڵاندنەکەم سی بوو دەبی ژمارەکەش نزیک بی لە سی ئێستا یان دەنووسم نۆ یان دەنووسم هەشت حەفت ئاوا شتەکی وا دەنووسم لێرە نووسرایە نۆ ئەوجا ئەو نۆی دەینم ئێستا جارانی دوازدەی دەکەم نۆ جاران دوو هەژدە هەشت یەکەچش لێرە دەنووسم نۆ جاران یەک نۆ لەگەر ئەو یەکەی ئێرە کۆی دەکەمەوە دەکاتە دا چونکە 108 گچکەترە لە 114 زۆر باشە کەواتە خەمڵاندنەکەم باشە نۆ باشە ئێستا 114 دەینم 108 لێ دەردەکەم چار هەشتی لێ بڕوا نابی ئەو یەکەی خور دەکەمەوە لێرە دەبیتە چاردە هەشتی لێ بڕوا دەکاتە شەش ئەو یەکەی ئێرە بوو بە سفر هیچ نەماوە کەواتە سفر کەم سفر سفر یەک کەم یەک ئەویش هەر سفر پێویست ناکا بنووسم لێرە ئەو شەشە چونکە بچووکترە لە 12 کەواتە ئەو نۆیە ڕاستە باشە کەواتە ژمارەی ڕۆژەکانی مانگ مانگی ساڵی کۆچی نزیکەی 29 ڕۆژە لەبەر چ دەنووسم نزیکەی چونکە شەشیش مایتەوە لێرە نزیکەی ئەوە ئەو مانای هەیە کە ئەمن دەبی بزانم کە شەشیش مایتەوە دەنووسم نزیکەی 29 ڕۆژە کە چونکە دەزانم ماوە شەش ئەگەر هیچ نەماباوە سفر دەمنووسی 29 ڕۆژە سەدا سەد بە تەواوی لێرە نووسرایە کە 354 دابەشی دوازدەی دەکەم دەکاتە 29 ماوە شەش ماوە شەش. کەواتە ژمارەی ڕۆژەکانی هەر مانگەک لە ساڵی کۆچی نزیکەی 29 ڕۆژە. لەبەر چ نانووسم نزیکەی سی ڕۆژە؟ چونکە سی ڕۆژ بە خەمڵاندن بوو. لێرە بە خەمڵاندنی ناوێ تەنیا بە نزیکەی دەوێ. سەیری هەنگاوی دوو بکە. ئەگەر ژمارەی سێ لە جیاتی دوو دانێ ئایا تاقیکردەوە ئایا تاقیکردنەوەکەت ڕاستە دەچمە هەنگاوی دوو لێرە هەنگاوی دوو لە جیاتی بنووسم دوو دەنووسم سێ بزانم چ دەقەومێ واتە ئەوانە هەمووی دەبی بستڕمەوە لێرە ئەوەی بستڕمەوە ببورن بزانم ژمارە سێی دانێم ئەوش با بستڕمەوە لێرە ژمارە سێی دانێم بزانم چ دەبی لێرە دەنووسم سێ سێ ئەوجا سێ جاران دوو شەش سێ جاران یەک سێ کە لێکی دەردەکەم چونکەم جارێ ئەو چارەم دروست نەکردێت تەنیا سی و پێنجەکە 35 کەم 36 نابی نابی 36 نابی ژمارەکە گەورەتر بی لە 35 کەواتە هەڵەیە سێ چونکە 36م لۆ دەرچوو دەبی هەمیشە ژمارەکە بچووکتر بی لەو 35 کا لێکدانەکەی دەکەم واتە ئەمن کە سێم لێرە دانا کە چوم سێ جاران دوو شەشم لێرە دانا سێ جاران یەک سێ دەرچوو 36 ژمارەی خۆشم 35 نابی گەورەتر بی کەواتە سێ هەڵەیە دەبی کەمتر بی لە سێی کەواتە دووەکە ڕاستە. ئەوە وەڵامی ئەو پرسیارەشمان داوە چۆن دڵنیا دەبی لە ڕاستی وەڵامەکەت لە هەنگاوی سێ؟ کو ئەمن بزانم 29 ڕاستە؟ چونکە 29 نێزیکە لەو ژمارەی کە خەمڵاندم کە 30 بوو لەبەرەوەی دەتوانم دڵنیا بم چونکە 29 ژمارەیەکی شیاوە. ڕێیەکی دیش هەیە بۆ دڵنیابوون ئەویش ئەگەرە من 29م هینا جارانی دوازدەم کرد ئەوها 29 جاران 12 29 جاران 12 با بچم لە جێیەکی ئەو جارانەی بکەم کە ئەنجامەکەم بەدەست کرد کۆی بکەمەوە لەگەڵ شەش دەبی 354م بەدەست بکەوی کە لێرەیە. با بچم 29 جارانی دوازدەی بکەم لۆ دڵنیا بوون 29 جاران 12 لێکدان دوو جاران نۆ دەکاتە 18 دوو جاران دووش دەکاتە چوار ببورن دەکاتە چار یەکیشم هەبوو دەکاتە پێنج 58 ئەو جارەی یەک جاران نۆ کە لێرانەیە دەکاتە نۆ، لێرە نابی لێرە بنووسم دەبی لێرە بنووسم نۆ، یەک جاران دووش دەکاتە دوو. ئێستا ئەو ژمارە و ئەو ژمارەی کۆ دەکەمەوە. هەشت لێرە هیچ نییە، سفڕ هەیە، کەواتە هەر هەشت. پێنجی کۆ دەکەمەوە لەگەڵ نۆ دەکاتە 14، چارەکەی دەنووسم، یەکەکە لێرە دەنووسم، یەک و دووش دەکاتە سێ، دەکاتە 348. ئەوجە کۆی دەکەمەوە لەگەڵ ئەو ژمارەی ماوەکە کە شەشە، ئێستا هەشت و شەش 14، یەکەکەش لێرە دەنووسم، یەک و چار پێنج، 354، ئەمنیش 354م دابەش کرد، کەواتە ئەگەر تەمەشاکەین ئەوەتە کردیەوە 300، کەواتە ڕاستم کردیە، کەواتە هەڵەم زۆر زۆر نەکردیە. بێمە لای ساغ بکەوە. کەڵک وەرگرتن لە خەمڵاندنی ئەنجام لە دابەشکردن بەسەر ژمارەیەکی دوو ڕەنووسی دیار بکە، ڕوونی بکەوە. واتە لێرە دابەشم هەیە 972 دابەش 32 با ژمارەکە بخەمڵێنم هەتا دوایێ کە دابەش دەکەم نزیکەی بزانم چییە. ئەمن ئەو 972 دەکەمە هەزار. ئەوها دابەشی 32ش دەکەمە 30. ئەوجە ئێستا ئەمن سفڕەک لەو سەرەوەی لەگەڵ ئەو سفڕەک لەو خوارەی دەڕوا، وەکو ئەوەی وایە ئەمن سەدی دابەشی سی بکەم، هەرچەندە شتەکی باشیش نەبوو، با بیکەمە ژمارە، با بیکەمە 900 باشترە، ئەوەی ڕاستی 1000 باش نەبوو، 900 باشترە، دەیکەمە 900. چونکە دەبی بیکەمە ژمارەی ئاسان دابەشی کەم بەسەر سی چم گوت گوتمان ئەو سفرە دەڕوا لەگەڵ ئەو سفرەی وەکو ئەوەی وایە نۆوەدی دابەشی سێ بکەم نۆ دابەش سێ دەکا سێ سفرەکەش دێتە خوارێ واتە ئەنجامەکە دەبی بکاتە نزیکەی سی نزیکەی سی با بچم بزانم دابەشکەم بزانم دەکاتە نزیکەی سی یان ناکاتە نزیکەی سی بە دابەشی دوور و درێژ 972 دابەش 32 972 دابەش 32 900 بزانم لە چێ 972 دابەش 32 لە چێ دروستم کردیە دروستم نەکردیە با ئێستا دروست کەم 972 دابەش 32 972 دابەش 32 چونکە 32 دوو ڕەنووسە باشترین شت وایە ئەمنیش لێرە دوو ڕەنووسی وەربگرم یەک ڕەنووس نابی نۆ نابی بە تەنێ کەواتە 97 چەند 32 هەیە ئەمن لە خەمڵاندنەکەی سی دەرچوو کەواتە ژمارەک لە سێ نێزیک بی ئەگەر ئەمن سێی بنووسم با بنووسم سێ سێ جاران دوو شەش شەشەکەی نابی لێرە بنووسم چونکە من دووم وەرنەگرتێ جارێ شەشەکەی دەبی لە بن هەفتەکەی بنووسم سێ جاران سێش نۆ کە دەبینم 96 گچکەترە لە 97 دەنا زۆر زۆر باشە سێ ڕاستە. ئێستا 97 96ی لێ بڕوا واتە حەفت شەشی لێ بڕوا یەک نۆش نۆی لێ بڕوا سفڕ پێویست ناکا بنووسم کە دەبینم یەکیش زۆر گچکەترە لە 32ی کەواتە سێکە کە ئەمن هەڵم بژاردیە زۆر ڕاستە. خوێندکاری ژیر ئەگەر هاتوو هەڵەت کرد نەت نووسی سێ نووسی دوو دوو جاران دوو چار دوو جاران سێ شەش 74 کەم 97 کەم 64 حەفت چاری لێ بڕوا سێ نۆ شەشی لێ بڕوا سێ چونکە 33 گەورەترە لە 32 کەواتە دوو هەڵەیە کەواتە دوو نابی دەبی گەورەی کەم دەیکەمە سێ لەبەر هەندێ ئەگەر هەڵەشت کرد هیچ کێشە نییە. سێ جاران دوو شەش سێ جاران سێ نۆ 97 96 لێ بڕوا ئەو دووە هیچ کارمان پێوە نییە جارێ جارێ لەوێ نینە حەفت شەشی لێ بڕوا یەک ئەوجا ئێستا ئەو دووە کە لێرێ دەیهینمە خوارێ ژمارەکە دەبیتە 12 12 چەند 32 تێدایە سفر. سفر کەواتە دەنووسین دەنووسین ئەنجامی دابەش کردیە سی هەروەکو خەمڵاندنەکەش کردیە سی بەڵام ماوە دوازدەش ئەگەر لێمان داواکرا چەند ماوە ماوە 12 کردیە سی و ماوە 12 ئەو وەڵامەکە کووە ئەنجامی دابەشەکە یەکسانە بە نزیکەی سی نزیکەی سی. بچمە لای پرسیاری ژمارە سێ 582 دابەش 25 با بخەمڵێنم یەکەم جار با خەمڵاندنەکەی بکەم ئەو 582 بکەمە 600 25ەکەش بکەمە سی دیسان سفرەک لێرە لابەم ئەو سفرەش لێرە لابەم وەکو ئەوەی وایە 6 دابەش سێ شەش دابەش سێ دەکاتە دوو، سفرەکەش دێتە خوارێ واتە دەکاتە 20. ئەوە بە خەمڵاندن. کەواتە ئەمن هەر نەبی دەزانم ژمارەی کە ئەو ژمارەی دابەش دەکەم ژمارەک دەردەچی لە دەوروبەری 20. ئەوجە بزانە نۆزدەیە، هەژدەیە، 21ە، 22ە، بزانە چەندە. با بچم دابەش کەم بە درێژی. 582 دابەش 25. سام لێرە 582 دابەش 25 م نییە 582 دابەش 25 ئەمن هەمیشە لە دەستی چەپی ژمارەی ئەو ژمارەی دەست پێ دەکەم 582 5 دابەش 25 نابی 58 ەکەی هەمووی وەردەگرم 58 دابەش 25 دەنووسم دوو دوو جاران پێنج دە سفڕ یەک لێرە دوو جاران دوو چار ئەو یەکەش پێنج بووە 50 ئێستا 58 پەنجای لێ بڕۆ جارێ کارم بەو دووەی نییە هەشت سفر لێ بڕوە هەر هەشت پێنج پێنج لێ بڕوە سفر پێویست ناکە بنووس چونکە هەشت گچکەترە لە 25 کەواتە ئەو دووە ڕاستە هەڵە نییە ئەگەر بەهات با بمنووسی با سێ خەمڵاندنەکەشم هەر دوو بوو کەواتە ئەگەر بەهات بە بنووسی با سێ نابی چونکە سێ جاران پێنج 15 سێ جاران دوو شەش یەکیش حەفت 75 چونکە گەورەترە لە 58 کەواتە سێ هەڵەیە نابی لەبەر هەندێ دووەکە کە هەم بوو ڕاست بوو سێ هەڵەیە دوو ڕاستە دوو جاران پێنج دە دوو جاران دوو چار یەکیش پێنج 58 پەنجای لێ بڕوا دەکاتە هەشت ئێستا ئەو دووە لێرێ دەینمە خوارێ 82 چەند 25 هەیە لە 82 نازانم ئەمن دەنووسم دوو دەنووسم سێ دەنووسم هەرچ دەنووسم دەنووسم دوایە تەمەشا دەکەم لەبەر چ هەڵەیە با بنووسم چوار. چار جاران پێنج 20 سفر لێرەش دوو چار جاران دوو هەشت لەگەڵ دووی دەکاتە دە چونکە سەد گەورەترە لە هەشتا و دووی کەواتە هەڵەیە دەبی بچووکتر بی کەواتە هەڵەیە چار هەڵەیە با بنووسم سێ با بنووسم سێ سێ جاران پێنج 15 پێنج یەک لێرە سێ جاران دوو شەش یەکیش حەفت ئەوجە ئێستا 75 بچووکترە لێچیان دەردەکەم دوو پێنجی لێ بڕوا نابی. هەشتەکەی خۆرد دەکەمەوە، 12 پێنجی لێ بڕوا دەکاتە حەفت. حەفت چونکە بچووکترە لە 25 کەواتە ئەو سێیە ڕاستە، هەڵە نەبوو. ئێستا دەڵێم ئەگەر لێم بپرسن 582 دابەش 25 دەکات چەند؟ نزیکەی 23 حەفتیش مایەوە. کەواتە خەمڵاندنەکە 20 بوو، ژمارەی منیش 23ە، زۆر لێک نێزیکن. ژمارەکەم شیاوە. ژمارەکەم شیاوە. بچمەوە لای ژمارەکان، بچمە لای پرسیاری چار. ئەگەر ئەمن بخەمڵێنم یەکەم جار، واتە 286ی بکەمە 300، نۆیەکەش بکەمە دە. زۆر ئاسان بوو، ئەو سفرە دەڕوا لەگەڵ ئەو سفرەی کە وەکو ئەوەیە سی دابەش یەک هەر دەکا سی. کەواتە ئەنجامی خەمڵاندن دەبی نێزیک بی لە ژمارە سی. ئەوجە ئێستە دەچم بە باشی 286 ی دابەشی چار دابەشی نۆ دەکەم. 286 ی دابەشی نۆی دەکەم. ژمارەکەی من دەرچوو بوو سی، واتە دەبی ئەمنی ژمارەکم هەبی دەوروبەری سی. 28 دابەش نۆ، چونکە سیم لۆ دەرچوو دەنووسم سێ. سێ جاران نۆ 27، چونکە 27 گچکەترە لە 28 کەواتە ڕاستە. 28 27ی لێ بڕوا یەک دەمینێتەوە، یەک گچکەترە لە نۆ زۆر زۆر سێیەکە ڕاستە. ئەستا ئەو شەشەی دەینمە خوارێ، 16 دابەش نۆ، دوو جاران نۆ دەکا 18، کەواتە تەنیا یەک هەیە. یەک جاران نۆ نۆ، شازدەش نۆی لێ بڕوا دەمینێتەوە حەفت. لێرەش دیسان وەڵامەکەم زۆر زۆر نێزیکە لە خەمڵاندنەکە، کەواتە وەڵامەکەم 286 دابەش نۆ یەکسانە بە 31، بە نزیکەی 31، چونکە حەفتیش مایتەوە، چونکە ماوە حەفت. وابزانم تەواو بووم ئیدی لەو لاپەڕەیە و لەبەر هەندێش دێمە کۆتایی ئەو وانەیە هەتا وانەی داهاتوو کە باسی دەچینە لای ڕاهێنان هەر خۆش بی.